باس لە ئەنیمەیشن و ماوەی مناڵان ئەکەین با بزانین کاریگەری ئەنیمەیشن و ماوەی مناڵان چێ بێ لەسەر پەروەردەکردن و دروستکردنی کەسایەتی مناڵ ئەو کۆمپانیانەی کە بیر لە دروستکردنی ئەنیمەیشنەکەنەوە ئەو ئەنیمەیشنانەی کە تایبەتە بە دنیای مناڵ لەسەر چ بنەمایەک بۆ نموونە ئەم بابەتانە هەڵەبژێرن؟ ئەم بابەتانە گفتوگۆکەین لەگەڵ زۆر بەڕێز دکتۆر یۆهان عوسمان کە بەڕێزیان پسپۆڕی ڕاگەیاندنن ئێستا بە خۆشحاڵیەوە لە ستۆدیۆ ئامادەن. دکتۆر گیان سڵاو لێوێ و زۆر بەخێر بێی. زۆر سپاستان ئەکەم ئەزیزم. سڵاو لێوە و لە بینەران و ئازیزانی خۆشەویست. زۆر سپاس بۆ تۆ بەخێر بێی سەرچاو. دکتۆر بەر لەوەی کە قسە لەسەر کاریگەری ئەم ئەنیمەیشنانە بکەین با سەرەتا باسێک لە دروستکردنی ئەنیمەیشنەکان بکەینەوە، ئەو کۆمپانیا گەورانەی کە بیر لە دروستکردنی ئەنیمەیشنەکەنەوە لەسەر چ بنەمایەک بڕیارەیەن کە بۆ نمونە ئەم بابەتە تایبەت بکەن بە مناڵ، چۆن بیر لەم بابەتانە ئەکەنەوە؟ تەبعەن هەموو کۆمپانیا گەورەکان هەریەکەیان پلان و research ی تایبەت بە خۆیان هەیە کە چۆن کار بکەن یاخود چ جۆرە کارێک ئەکەن ئەو تەمەنانە چین کە کاریان لەگەڵا کەن چونکە یەک شت دێ زۆر گرنگە لەگە مناڵە سەرەتا بیرکردنەوە لە تەمەنی مناڵە چونکە تەمەنەکان دابەشن بەسەر پێنج تەمەنی سەرەتاییە کە سفر بۆ سێ سێ بۆ شەش شەش بۆ نۆ نۆ بۆ دوانزە دوانزەش بەرەو سەرەوە ئەڕوات بەپێی ئەم تەمەنانە جۆری بیرکردنەوە و تێڕوانینەکان جیاواز ئەبێ چونکە لە سفر بۆ سێ تەنها بەس جوڵە بەس ڕەنگ کاریگەری لەسەر هەیە ئەگەر کۆمپانیا بێ ئیشێ بکات بیرەکات و لە سفر بۆ نۆ ئەبێ و ئیشانە بکات تەنها جوڵە دەرەکەوێت تەنها ڕەنگ هەیە یاخود دەنگێک هەیە دەنگەکەش بێ ئەوەی وشەی تیا بێت ئەو کاتە سەر شتێک سەرنجی بە شتێک سەرنجی ڕاکێشێ ئەوەی ئەجوڵێ ئەو ڕەنگانەی کە تیایەتی لە سێ بۆ شەش مناڵ بەرکەوتنێکی کەی ئەبێت؟ لەم بەرکەوتنە فێری زمان ئەبێت، فێری ڕۆشتن ئەبێت، فێری ئەوە ئەبێت ئەچێتە دەرەوە، بەر دەرەوە ئەکەوێت. لێرەیا جیاوازە، ئەو بابەتانەی کە ئامادە ئەکرێت بۆ مناڵ زیاتر ئەو بابەتانەن کە پەروەردەیەکی سەرەتایی تیایە، بۆی کە مناڵ بتوانێت کۆمەڵێک زانیاری ئەوەی پێیەتی وەریگرێت، ئەوەشی کە لە دەوریا ڕووئەیا کۆی کاتەوە لە خۆیا، چونکە مناڵ عادەتێکی هەیە هەموو شتێ وەرەگرێت، بەڵام بە تێپەڕبوونی کات لە خۆیا جارێکە چی ئەبێت دووبارەی ئەکاتەوە یاخود بەرهەڵسەی ئەکاتەوە جارێکە بۆ خەڵکی ئەخاتەوە ڕوو. لە شەش بۆ نۆ ئەم سەردەمە سەردەمێکی زۆر تایبەتە. بۆ لەبەر imitation لێرەیا بەقوەتە لاسایی کردنەوە. مناڵ هیوایەتی لاسایی کردنەوە. سپایدەرمان دروست ئەکەن مناڵ هەموو جلی سپایدەرمان لەبەرەکا پەنجەی وا لێکا ئەڵێ من سپایدەرمانم. بێنتێنە سەعاتێکی بەڵێ سەعاتێک ئەکاتە دەستی پەنجەی پێیان ئەڵێ من ئەبم بە بێنتێن. بۆ لەم سەردەمە لاسایی ئەکاتەوە. کۆمپانیاکان هەموو ئەمانە لەبەر چاو ئەگرن. هەموو ئەم هەنگاوانە لەبەرچاو ئەگرن ئینجا کارێک بکەن. جگە لەوەش شتێک زۆر گرنگە لەلایەن کۆمپانیانە لایەنێکی پەروەردەیی هەیە کە لایەنە پەروەردەیەکە زەقیەکەنەوە بەڵام ئەوەی لایەنە بازرگانیەکە کاریگەری هەیە لایەنە پەروەردەکە بەو شێوازە زەقە دەرناکەوێت بۆ نمونە دروستکردنی پێپا پیگ باش کە بی بی سی سەرپەرشتیەکات و دروستی کردووە و بڵاوی کردوێتەوە لە هەموو دنیاە پێپا پیگ یەکێکە لەو فلم کارتۆنانەی کە ئەتوانین بڵێین کاریگەریەکی زۆر ڕاستەخۆی لەسەر مناڵ هەیە بە تایبەتی لە چ ڕووێکەوە لە ڕووی inform کردنی مناڵەوە واتە پێدانی information بە مناڵ هەروەها فێرکردنی مناڵ لە ڕووی زمانەوە زۆربەی ئەو مناڵانی کە کوردیشن پێپا پیگ سێرەکەن سەرەکەی بە زمانی ئینگلیزیەکی باش قساکەن بەڵام بە چ accent ێک accent ێکی بەریتانی ئێستا وڵاتێکی وەکو ئەمریکا گیری خواردووە بەدەست پێپا پیگەوە لەبەرئەوەی مناڵەکانیان بە accent ی بەریتانی قسە ئەکەن. جۆرێک لە سیاسەتیش جۆرێک لە سیاسەتە بەڵێ ئەمە جۆرێک لە سیاسەت و پلانێکی تایبەتیە کە چەندین توێژینەوەی تایبەتی لەسەر کراوە تاوەکو ئەم کارە بکرێت چونکە لە دنیا ئێستا توێژینەوەکان ڕۆڵێکی زۆر کاریگەرە بینن لە دیاریکردنی چۆنێتی کارکردن ئیجا بۆ تەمەنی مناڵە یان گەورەیە توێژینەوەیەکی باشی لەسەر ئەکرێت هەموو لایەنەکان دیاری ئەکرێت ئامانجە سەرەکیەکان دیاری کرد و بەپێی ئەمە دانیشتێت ئەم ئامانجانە ئەپێکێت پێپا پیگ یەکێکە لەوانە لە ڕووی بازرگانیەوە پێپا پیگ کاریگەریی خراپی دروست کردووە. بۆ دروستی کردووە؟ ئەمەنە مناڵ خۆشەویستی بۆ بەرازەیە حەز ناکە گۆشتەکەی بخوا. ئەمە لە ڕووی بازرگانیەوە کاریگەریی خراپی هەبوو ئابووریان لەسەر بەراز. یعنی سێری کە فیلم کارتۆنێکی ئەگەر سێریکەن ئەڵێن فیلم کارتۆنێکی سادەیە بەڵام سێری ئەم هەموو کاریگەریانەی هەیە کاریگەری لاوەکی و ڕاستەوخۆ و ناڕاستەوخۆشی هەیە بۆیە کۆمپانیاکان هەموو ئەمانە بیر لێ ئەکەنەوە ئینجا کارێک ئەکەن واتە سەرەتا بیر لە پەروەردە ئەکەنەوە بە بەشێک لایەنە بازرگانیەکەی کە لایەنی زۆر یەکەمە کاریگەرە. دکتۆر یانی بیرکردنەوە لە لایەنی پەروەردە لایەنی یەکەمە کە کۆمپانیاکان بیری دەبکەنەوە ئەتوانین بڵێین نەخێر یان لایەنی یەکەم نیە. سەندیکایەک فدراسیۆنێک هەیە چاودێری بکات یانی بەپێی زانیاریەکانی تۆ کۆمپانیایەک کاتێک هەڵەسێ بۆ دروستکردنی ئەنیمەیشنێک کارتۆنێک بەپێی خۆتەڵی بەپێی تەمەنەکان بێگومان. چاودێری بکات پێش ئەوەی ئەمە پەخش کرێت ئەوان بیبینن شتێکی وا هەیە؟ لە هەموو دنیایا چەندین دامەزراوە و یەکە و. چەندین ڕێکخراوی تایبەتی هەیە کە چاودێری هەموو ئەو بابەتانە ئەکا کە بۆ مناڵ ئەخرێتە ڕوو، بۆ نمونە UN، یونسێف، کۆمەڵێک خاڵی داناوە، point ی داناوە، ئەم point انە هەر کەسە ئیش ئەکات لە بواری مناڵانە ئەبێ پابەندی ئەو point انە بێت، نابێ لێی لابات، کە لێی لایە تووشی لێپرسینەوە ئەبێت، تووشی وەستاندن ئەبێت، تووشی ڕاگرتن ئەبێت، بانکردن ئەبێت، بۆیە ئەبێ ئاگای لەمانە بێت، بەڵام کۆمپانیاکان زیرەکن. کاتێک کە کار لەسەر ئەمانە ئەکەن ئەم خاڵانە ئەخەنە ڕوو، بەڵام لە هەمان کاتا بەشی سەرەکی، لایەنی سەرەکی لە کارکردن لە ئیشی مناڵانە یاخود هەموو جۆرەکانی بەرنامەشە، یەکێکیان ئەوەیە لایەنێکی سیاسی تیایە کە کۆمەڵێک زانیاری و کۆمەڵێک message هەیە ئەیانەوێت لە ڕێگەی ئەم بابەتەوە بیگەیەنن. دووەمیان لایەنێکی تیایە کە بازرگانییە 100% ئەمە ڕەنگەیاتەوە کە ئێوە لە ڕێگەی دروستکردنی کەسایەتییەکەوە داهاتێکی باشی دارایی یاخود بڵێین famous و فانێک بۆ ئەم کەسایەتیە دروست کات و پارەی پێ پەیا کات ئینجا یەتە سەر لایەنە پەروەردەیەکەشی کە کۆمەڵێ زانیاریە بەو مناڵانە و یاخود ئەو تەمەن و جۆر و چینی مناڵانی کە ئەوێ کاری بۆ بکات. زۆر باشە کەواتە چەندە گرنگە دکتۆر بەڕای بەڕێزتان دایک و باوک زانیاری هەبێ لەسەر ئەو قۆناغە جیاوانەی جیاوازانەی تەمەنی مناڵ وەکو تۆ باست لێوە کرد چەند قۆناغێک هەیە بۆ ئەوەی کە تۆ منداڵەکەت دانیشێنی بە دیار ئەم ئەنیمەیشنانەوە چەندە گرنگە دایک و باوک بەپێی قۆناغەکانی تەمەنی مناڵ بۆ نموونە ئەو بابەتە هەڵبژێرێ، ئەو ئەنیمەیشنە هەڵبژێرێ کە تایبەت بێت بەو مناڵە. 100% ئەوە یەکێکە لەو شتانەی کە کەینە سەر باسی پەروەردە خاڵی سەرەکی یاخود ئەساسترین و بنەماترین کەسایەتی کە لە پەروەردەی مناڵا ڕۆڵی هەیە بریتیە لە دایک و باوک چونکە سەرەتا لە هەر لە ماڵەوەیە تا ماوەیەکی زۆر دەرکەوتنی بۆ بەرکەوتنی بۆ دەرەوە نییە هەر لە ماڵەیە ئەوەی ڕوئەیە لەو ماڵەیە ئەوە وەرەگرێ ئەوەی پیشان دەدرێت ئەوە کاریگەری لەسەر دروست ئەکا بۆیە 100% پێویستە دایک و باوک هۆشیاریکی زۆر باشی هەبێت لەسەر ئەوەی کە چی پیشانی مناڵەکەیات یان ڕێگە بە مناڵەکەی ئەیا سەیری چی بکات ئەمە زۆر گرنگە چونکە ئێستا پێمان خۆش بێ یانە تەکنەلۆژیا زۆر کاریگەرێکی بەهێزیە بۆ وای لێ هاتووە هەموو جیهان لە شاشەیەکی بچکۆلەی شەش ئینجا جێگەی بێتەوە هەموو شتێک ئەبینرێ مناڵ بە ئاسانی ئەتوانێ سەیری کا بە ئاسانی ئەتوانێ بەکاری بێنێ ئەگەر تەلەفزیۆنەکە بەرز بێ کارەباکەی بۆ هەڵنەکرێ کۆنتڕۆڵەکە دەستی نەگاتێ بەکاری بێنێ بە ئاسانی ئەتوانێ مۆبایلەکە وای لێ بکا بیکاتەوە کۆدەکەی ئەکاتەوە ئەچێتە ناو ئەو بەرنامانەی کە هەیە ئێستا دنیا وای لێ هاتووە هەموومان ئەنتەرنێتمان هەیە لەسەر مۆبایلەکەمان لە ماڵەوە لە کوێ لە کوێ بە ئاسانی مناڵ ئەتوانێ ئەمانە بەکار بێنێ جگە لەوە ئەگەر هەر نەتوانێ بنووسێت ئەتوانێ پێی بڵێ فڵانە بابەتمەوێت بۆم عەرز کە یانی بە دەنگیش پێ دەڵێت زۆر ئاسان بووە ئاسانکاری ئەمە نەکراوە مناڵ ئەتوانێت دەستی بەر هەموو شتێ بکەوێت بە ئاسانی ئەتوانێت بیگرێت بۆیە لێرە تۆزێ ئەرکی دایک و باوک قورستر بووە بۆ ئەبێ زیاتر ئاگاداری مناڵ بێت چی بەکارێنێ چۆن بەکارێنێ سەیری چیەکات ئەوەی کە سێریەکات بۆ تەمەنی ئەو گونجاوە ئایا بۆ تەمەنی نەگونجاوە تۆ ئەتەوێت چی دەستکەوێ مناڵەکەەوە چونکە وەکو وتم دایک و باوک دیاری ئەکا مناڵ چۆن بڕوات مناڵ لە داهاتووە چی لێ بێت ئەم ئەساسیاتە دایک و باوک ئەتوانێت لە ئەبێ شۆفێرەکە دایک و باوک بێ یان زۆر دایک و باوکە بینم هەموو شتێک پیشانی منداڵەکان ئەدەن ئەڵێ با دواجار خۆی مناڵەکە خۆی حەزی خۆی بدۆزێتەوە ئەمەیان ڕاستە یان دەبێت چۆن ئەڵێی سوکانەکە جارێ بەدەست دایک و باوکەوە بێ؟ لە ڕووی زانستیەوە گونجاو نییە ناکرێ مناڵ لە هەموو تەمەنێکا بەر هەموو شتێ بکەوێ. بێگومان. ئەبێت کۆمەڵێ هەنگاو هەیە هەموو هەنگاوەکان ببڕێ هەر هەنگاوە شتێک وەرگرێ. ڕاستە. چونکە ئەگەر هاردێکە هەبێت تێرابایتێکە یەک تێرایە تۆ زانیاری هەیە بایی تێرایەک ئەگەر تێرایەک و یەک مێگای بیتێ قبوڵی ناکا. ڕاستە. مناڵیش بە هەمان شێوەیە ناکرێت تۆ هاردەکەی یەکسەر لە ئەوڵەوە پڕی کەی دوای بڵێ جا با خۆی هەڵیبژێرێ کە دوایی ئەمەی ئەیتێ مناڵ تووشی شڵەژانێک کەسایەتیشی بۆ دروست دەکەی کەسایەتیەکی چی دروست دەبێت conscious دروست دەبێت واتە بەردەوام لە بارودۆخێکی شڵەژانایە نازانێ بڕیار لەسەر کامە بات کامە هەڵبژێرێ نەخێر ئەبێ دایک و باوک سوکانەکەی بەدەستەوە بێت پێشڕەوی بکات ڕێگەی نیشان نا تەمەن بە تەمەن لەم تەمەنەیە ئەمانە بۆ تۆ گونجاوە کامیانە پێ خۆشە هەڵیبژێرە. باشە دکتۆر باست لە دروستکردنی هەندێک ئەنیمەیشن کرد و باست لەوە کرد قۆناغەکان چۆن و ئەوان چۆن بیری لێکەنەوە بۆچی ئەنیمەیشنەکان سەرنجی ئێمەی گەورەش ڕاکێشێت ئەوە حەز و خولیایەکی مناڵیە لە ناخماندا ماوەتەوە دەمانەوێت لە گەورەییدا بەرجەستەی بکەین هەندێک واڵێ ئەڵێ لە منداڵیدا زۆر حەرمان بووم لە هەندێک بابەت بێبەری بووم لە هەندێک بابەت ئێستا لە گەورەییدا قەرەبووی دەکەمەوە، بەڵام خۆی لە بنەڕەتدا وایە یان کاریگەری ئەو ئەنیمەیشنانەیە، ئەو کۆمپانیایانەیە وا بیر دەکەنەوە دەبێت گەورەکانیش تەماشای بکەن. تەبعەن قسەی یەکەمیانە، خاڵی یەکەمیانە ئەوە لایەنێکیەتی. باشە. 100% هەندێک حەز هەیە لە مناڵییا بە پێی تەمەنەکان لەواچێ ئێمە نەمانتوانیبێ لە تەمەنی خۆمانا بژین. یان گەورەتر ژیاوین یان زۆر مناڵتر بووین یان ئەو شتی کە ویستومانە بەردەستمان نەکەوتووە ئێستا کە ئەیبینین ئەم چێژ و حەزەمان بۆی هەیە بەڵام لە هەمووی گرنگتر کۆمپانیاکان بیر لە چی ئەکەنەوە؟ بیر لەوە ئەکەنەوە کە مناڵێک هەیە دوو کەس هەیە لە ماڵەوە چاودێریەکە کە دایک و باوکە ئەگەر نەتوانێت سەرنجی دایک و باوک ڕاکێشێ ناتوانێ دایک و باوک ئیجبار کە مناڵەکەی ڕێگە بە مناڵەکەی با سەیری بابەتی ئەنیمەیشن کات ئەمە یەکێکە لە خاڵە هەرە گرنگەکان واتە ئەوان کە message ێک ئەنێرن message ەکە تەنها بۆ مناڵەکەی نانێرن بۆ دایک و باوکی مناڵەکەش ئەنێرن لەم ڕۆژەوە کاریگەریەکی زۆر ڕاستەوخۆ لەسەر دەروونی دایک و باوکەکە دروست دەکات کە ناچاری بکات بڕیار بە بڵێ ئەم بابەتە تۆ بە مناڵەکەی بڵێ ئەم بابەتە توانی سەیری کەی بەڵام بە شێوازێک ئەگەر من خۆشم لەگەڵتا بم ڕاستە واتە گرنگیشە ناچاریەکە دانیشە. بەڵێ بەڵێ ناچارێکە کە خۆشی لەگەڵیا بێت ڕاستە. ئەمە لایەنێکە کە کۆمپانیاکان ئەگەر بەم شێوازە بیر نەکەنەوە دواجار مناڵ خاوەنی لایەنێکی داهاتێکی دارایی نییە بتوانێت شت بۆ خۆی بکڕێت ئەگەر بێت و ئەم فلم کارتۆنە وانەکە کاریگەری لەسەر باوکی دروست کە یان دایکی دروست کە کە مناڵەکە داوای بابەتیشی کرد لەسەر ئەو کەسایەتیە بۆی بکڕن ئەمە بێ بۆی سەرف کە لەبەرئەوەی کە ئەمیش خۆی جۆرێک لە fan و جۆرێک لە entertain لە خۆیا دروست بۆ دایک و باوکەکە بەرامبەر ئەو کەسایەتیە بە ئاسانی بڕیارەیە کە بابەتی بۆ پارەی بۆ سەرف کات و ئەوەی کە ئەو بەدڵێتی بۆی بکڕێ واتە کارکردنەکە دوو لایەنەیە زۆر زیرەکانە کاری لەسەر کرد تەبعەن ئەمە چەندین توێژینەوە و چەندین پرس و ڕا و لێکدانەوەی بۆ ئەکرێت بە هەڕەمەکی ئەم ئیشانە ناکرێت توێژینەوەی زۆر باش لە ناو مناڵە ئەکەن لە ناو قوتابخانەکانە ئەکەن لە ڕێگەی social media وە ئەیکەن لە ناو گەورەکانە ئەیکەن بەپێی هەموو تەمەنەکان هەموو لێکدانەوەکان لێگەینەوە دوای ئەوە بڕیاریان کار لەسەر چی بکەن جا هەر وڵاتێک جۆرێک لە ئەنیمەیشن و جۆرێک لە کار هەڵبژێرێ چونکە ئەنیمەیشنەکان بەڕاستی جۆرمان جیاوازە هەمانە traditional ە هەمانە 2D یە 3D یە هەمانە stop motion ە ئەمانە زیاتر هەر یەکەیان لە جۆرێک و لە سەردەمێک و لە کاتێکا کاریگەری هەیە بۆ نمونە وڵاتێکی وەکو ڕووسیا ئێ ماشا دروستەکە ماشا دروستەکات ئەیهێنێت مناڵێکی بچوو کچێکی بچوو لەگە ورچێکی گەورەیادا ئەمە خۆشی بۆ teddy bear teddy bear کە ورچە مامی خۆشیەوێ چۆن وا بکا خۆشەویستی زیاتر بێ بۆ ورچ زیاتر teddy bear لە بازاڕا بفرۆشرێت. جا ڕاپۆرتیش هەیە لەسەر ماشا بە نمونەی ئەوە تێنایەوە بیرم کەوتەوە ئەڵێ لە دنیادا مناڵی زۆر عەجول کردووە. بەڵێ وایە بێگومان کاریگەری زۆر بەجێشوە. 100% کاریگەری لەسەر مناڵ هەیە لەبەرئەوەی کە ماشا هەموو شتێ داقی ئەکاتەوە. هەر ماشا نا زۆر کات دکتۆر هەنێک دایک و باوکێ باس لەوە ئەکەن ئەڵێ مناڵەکەم لەوەتی سەیری ئەم ئەفلام کارتۆنا کام ئەنیمەیشنا کاستەکەم زۆر عەجول بووە زۆر هار بووە کەواتە ئەوانە کاریگەری هەیە لەسەر ئەوەی کە منداڵ بگۆڕێت؟ 100% لەبەرئەوەی کە وتمان شتێک لە مناڵا هەیە بەناوی imitation واتە لاسایی کردنەوە لاسایی کردنەوە مناڵ لە زۆربەی سەردەمەکانا بەکاریەنێ باوکی ئاوا دائەنیشێ سەیرەکەی مناڵەکە بێ ئەوەی هەستی پێ بکەی لە سێ ساڵیشایە سەیرەکەی لە کاتێک لە کاتەکانە وا دانیشتووە بۆ وا دانیشێ باوکی بینێ وا دانیشێ دایکێ بینێت جلێ لەبەرەکات و خواردن حازر دەکات حەزی لەوەیە کچەکە چی بۆ بکڕی ئەو کەلوپەلانەی بۆ بکڕی کە لە ماڵە خواردن حازر دەکات بۆ بۆی لاسایی دایکی بکاتەوە ئەمە بەرکەوتنێکی زۆر سەرەتاییە لە ماڵا بەرەکە جا فلیم کارتۆنێک بێت جوڵەی تیابێ ڕەنگی تیابێ دەنگی تیابێت هەموو ئەمانە کاریگەری لەسەر دروستکە 100% وای لێکا کە لاسایی بکاتەوە هەموو وڵاتەکان هەر یەکان تایبەتمەندیی خۆیان جیا کردوێتەوە بۆ فەڕەنسا یەکێکە لە وڵاتانی کە لە ئەتوانم بڵێم تۆزێ لە دوای هەموویانەوە کاری کردووە بەڵام بە شێوازێک کاری کردووە کاریگەریە فیلم کارتۆنێکی دروست کردووە بە ناوی مولانگ مولانگ ورچە پشیلەیە ناتوانانی هیچ وێنایەکی بۆ بکەی نازانی کامیانە قەڵەوێکە دایناوە لەگە جوچکێکی بچکۆلە کە ئەم دوانە ناگونجێ بێکەوە هاوڕێ بن بەڵام بێکەوە هاوڕێیان کا بە هاوڕێ هیچ وشەی شتیان نییە بەس دەنگ بەس پێکەنین هەموو شتێکا بە پێکەنین وا لە مناڵەکە ئەگەر بشکەوێ ئەگە بشکەوێ پێبکەنێ هەستێتەوە هەست ئەو ئازارەی کە هەیەتی لەبیر خۆی بەرێتەوە شێوازێک لە کەسایەتیەکی زۆر بەهێز بۆ مناڵ دروست دەکات سینەکان یەن ئۆسکار دروست دەکەن ئۆسکار دروست دەکەن لە ناو بیابانێکا کە چی ئەژی چۆن ئەتوانێ بژی بە دوای هێلکەیەکەوە چی بەزمێک دروست دەکەن. مارمێلکەیەک چیەکە بۆ خواردنێک چۆن دەستێکەوێت ئەمانە هەمووی هەر یەکەیان تایبەتمەندی خۆیان هەیە بەریتانیەکان لە پێش هەموویانەوە تەبعەن شانزە sheep دروست دەکات هێ Peppa Pig دروست دەکات تەبعەن کارکردنی لە شانزە sheep ا لەوانی کە تۆزێ جیاوازتر لەبەری کەم slow motion animation ە یاخود بڵێین stop motion animation ە ئیشکردن لەم جۆرە کارانە تۆزێ قورسە بەڵام شێوازە دروستەکە کە مەڕ چونکە بیرمان نەچێ هەموو جارە وترێ مەڕ تۆزێک بیرکردنەوەی تەسکە لەبەرئەوەی کە کرمێ لە مێشکیەتی گەر هەتاو لێی با تۆزێ بێزارە بێ چێ ئەم وای لێکردوە مەڕەکان زۆر زیرەکن هەموو ئەو شتانەی کە لە واقعیە ڕاست ڕاست ڕاستین لە فیلم کارتۆنا پێچەوە نابێتەوە پشیلە و مشک ناتوان نابن هاوڕێ بن کەچی پشیلە و مشک لە تۆم و جیرا بن بە هاوڕێ ئەو شتانەی دژی یەکن لە فیلم کارتۆنا یەکەگرێتەوە. ئەمە وا لە چیەکا وا لە مناڵەکە تووشی لە جۆرە لە conflict ێکا وای لێکا بەردەوام بە شوێن چی بگەڕێ وەڵاما بەڕێ. نایەوێتەوە باڵانسێکی جێندەری و چوزانم ڕاسیزمی ئەوانە ڕابگرێ یانی ئەوانە بەشێک نین لەو وڵاتانە زۆر بیری لێ بکەنەوە. 100% هەموو ئەوانە یەکێکن لەو خاڵانەی کە کاری لەسەر دەکرێت جۆرێک لە باڵانس ڕابگیرێت لە هەمان کاتا بیرکردنەوە و تێڕوانینی مناڵیش بەردەوام بێت بەردەوام بێت لێ خاڵە نەوەستێت. باشە دکتۆر من لەگەڵ مناڵەکەما زۆر جار کارتۆنێکی زۆر ئارەزووی لێتی و ماوەیەکیش لە کەناڵی کوردساتەوە پەخشمان کرد ئەو زنجیرە کارتۆنە بۆ بۆبای پێڵێن وانیە بۆبا هیچ قسەیە ناکا تەنها دەنگێک دەرەکا ئە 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 یەکی تر یانی ماوەیەک هەستمە کرد ڕێک کە قسەمان لەگەڵا کرد بەو شێوازە جوابی ئەینەوە بەڵام ناوەڕۆکی ئەم کارتۆنە کە سەیریەکەی هەستەکەی پەیامەکانی بۆ مناڵ نییە یانی وەکو گەورەکان زۆر شتی لێ فێرەبی یان شتی زۆر بۆ نمونە یەکێک لە زنجیرە جا بۆ ئەم نمونەیە هێنمەوە پرسیارێکم لەسەر شتێک هەیە کاتێک تۆ چیتە مارکێتێکەوە هەمووی بارکۆدی لەسەرە و ئامێرێک دانراوە گەر کەسێک بەبێ ئەوەی بچێتە لای کاشێرەکە بیباتە دەرەوە ئامێرە لێ ئەم ئەیەوێت دەریکا بەبێ بچێتە لای کاشێرەکە و چەند جارێک ئەم شتە هەیە وای لێ لە ئاخیرا ئامێرەکە ئەکەوێتە قسە کە ئەم شتە نابێت جا مەبەستەکەم چیە خۆی بیرۆکەکە بیرۆکێکی زۆر گەورانەیە بەڵام دواجار پەیامەکەی بۆ منداڵە کە فێرێکە ئەو کۆمپانیانەی کە ئەم جۆرە کارتۆنانە بەرهەمەیەنن بە silence ی و بە بێدەنگی مەبەستیان چییە لەوەی بە بێدەنگی بیگەیەنن؟ ئێستا تۆڵی بەڕیتانیا بە پاپاپێک سیاسەتەکە ئەیبێ accent ی بەڕیتانی زیاد کا بەسەر واتە شێوەی قسەکردنی بەڕیتانی زاڵ کا بەسەر وڵاتانی تر. ئەم کۆمپانیانەی کە بە بێدەنگ بەرەمێنن مەبەستیان چییە؟ مەبەستێکی زۆر گرنگیان هەیە زۆربەی کۆمپانیان هەر وڵاتە کولتوورێکی تایبەتی خۆی هەیە. ئەم کولتوورە چۆن ئەگوازیتەوە؟ ئەگەر بە زمانی خۆت بیگوازیتەوە، زمانی وڵاتێکی کە لێو تێناگا. بە تایبەتی مناڵ لێو تێناگا، ناتوانێت زانیاریەکان وەرگرێت. بەم بۆنەیەوە ئێگەر بە بە بەم بۆنەیەوە کوڕەکەمان لەوێیە لە لە کۆنتڕۆڵە و لە گۆما لە گۆماڵەوە باسی من ئەکەی. بڵێ ئا بەشێکی تۆیە. ئا باسی تۆ ئەکەین. تەبعەن ئەم جۆرە کولتوورە ئەگەر بە زمانی خۆی بیگەینێ لەوە ئەچێت بۆ وڵاتەکەی خۆی کاریگەری هەبێت. ئەگەر بە تایبەتی وڵاتێک بێت زمانەکەی جیاواز بێت ئینگلیزی نەبێت چونکە ئێمە ئەزانین ئینگلیزی یاخود عەرەبی یەکێکە لەو زمانانەی کە لە دنیا زۆر بڵاون بەرکەوتنێکی زۆر هەیە بەکارهێنەری زۆریان هەیە بۆیە ئەمانە زیاتر کاریگەرییان هەبێ یاخود زۆربەی وڵاتەکان لە قوتابخانەی تایبەتیان هەیە بۆ ئینگلیزی مناڵەکان فێری ئینگلیزیەکەن بەڵام هەندێک وڵات هەیە ئەم زمانەی کە هێتی فەڕەنسییە، سینییە یاخود ئەگەر بێت و بیگەیەنێ یاخود وشەی تیا بەکار بێنێ ناتوانێ کولتوورەکەی کە هەیەتی یاخود ئەو ئامانج و target ی کە هەیەتی بیپێکێ. بۆیە یە چی ئەکات زیاتر کار لەسەر جووڵە ئەکا، کار لەسەر جۆرێک لە دەنگێکی تایبەتی ئەکا یاخود تەنها کار لەسەر ڕەنگ ئەکات. بەم شێوازە ئەیگەیەنێ. ئێستا بۆ نموونە ئەم مناڵە کە ئەیا لەم جیهازە و هەموو جارێ ئەیگەڕێنێتەوە تووت تووت ئەمە شێوازێک لە فێرکردنی تیایە بێگومان وا لە مناڵەکە کە تۆ هەر شتێکە برد جیازێک هەیە تۆ کەشفەکە لەبەرەوە ناتوانانی پیا دەرچی ئەبێ پێشتر پێش ئەوە checking ێکی کە هەیە ئەو checking ە بکەی پارە بێ ئینجا توانی بڕۆیت ئەمە شێوازێکە لە فێرکردن ئەگەر بە سەوت بیڵێ بە قسەکردن قسە بکە بە زمانێکی ڕوسی قسە بکە مناڵەکەی من لەواچ هیچ تێنەگا ئەگەر بەم جوڵەکردن و بەم ڕەنگا و بەم دەنگانەی کە بەکارێن ئۆتۆماتیکە مناڵەکەم وەریەگرێ هەر شتێک ئەبیت بارکۆدی پێیە ئەم بارکۆدە ئەم جیهازە کەشفێکە کەشفی توت لێیە کە توتی لێیە کەواتە تۆ بردووتە کە بردووتە نیشانەیەک لەسەر تۆ دروست هەبێت بۆی تووشی ئەمە نەبی checking ێگەی پێشێ ناوی cashier ە بڕۆ کاشی چێکی بکە ئەنجا بڕۆ. زۆر باشە دکتۆر هەر لەسەر ئەو پرسیارەی ئاری کە هەندێک ئەنیمەیشن هەیە کە قسەی تیا نیە و تۆ خۆت لە سەرەتای باست لێوە کرد وتت بە چەند قۆناغێکا تێپەڕێ دنیای مناڵ ئەو قۆناغەی کە بۆ نموونە پێویستە کە بە تەنها چاوی لە ڕەنگەکان بێت و ئەم وێنەکان ببینێ پێویستی بەوە نەبێت کە بۆ نمونە دەنگێک هەبێت بچێتە گوێکانی و لێی تێبگات بەڵام هەندێک کات هەیە بۆ نمونە لە تەمەنێکی گەورەیشا بۆ نمونە لە دوای ئەو قۆناغەیە ئیتر لە تەمەنی شەش بۆ نۆیا بێ لە قۆناغەکانی ترا بێ مناڵ سەیری ئەو جۆرە ئەنیمەیشنانە ئەکا کە قسەی تیا نییە ئەمە کاریگەری ناکاتە سەر ئەوەی کە بۆ نمونە ئەو منداڵە لە قسەش دوا بکەوێت چونکە هەندێک کات دایک و باوک ئەڵێ منداڵەکەم لەوەتی سەیری ئەو کارتۆنە ئەکا هەست دەکەم کاریگەری ئەوەشی لەسەرە کە کەمتر قسە ئەکا لە چاو ڕابردووە. تەبعەن لێکدانەوەکان جیاوازن هەردوو ڕائەکە هەیە هەندێک لە بیرمەندان یاخود زانایان پێیان وایە دەروونناسان پێیان وایە قسەکردنی زۆر مناڵ وا لێ ئەکات کە ئەو وشانەی وەریەگرێ دوایی ناتوانێ کۆنتڕۆڵی کا لە ناو مێشکی خۆیا ناتوانێ هەموو وشەکان کۆنتڕۆڵ کا بەیەکەوە لەواچێ لەیەک کاتە بۆ وشێک چەند لێکدانەوەیەکی هەبێ کە ئەم جۆرە لێکدانەوەی هەبوو لێکدانەوەکان جیاواز بوو وا لە مناڵ ئەکات کە کەسایەتیەکەی کەسایەتیەکی stable نەبێت واتە جێگیر نەبێت. بەردەوام لە گۆڕانە بە کەسایەتەکەی. هەندێک هەندێکیش نەخێر پێیان وایە هەبوونی قسەی زۆر وا لە مناڵەکە زووتر فێر بێت، وا لە مناڵەکە پاشخانێکی باشی لە وشەی لەلا دروست بێت، store ێکی باشی هەبێت لە وشە، بە ئاسانی بتوانێت لە هەموو جێگایەکا کام وشانەی هەیە بەکاری بێنێ. بەڵێ کاریگەری هەیە، هەندێک جار وا لە مناڵەکات کە کەمدوو بێت، کەم قسە بکات، زۆر قسە نەکات، بەڵکو تەنها سێرکا و ببیستێ و بیرکاتەوە و بنووسێت. هەندێکیان پێیان وایە نەخێر ئەگەر مناڵ بێت و گوێ لەو بابەتانە بگرێت کە قسەی زۆری تیایە وای لێکا کە زۆر قسە بکات بشنووسێت بیرکردنەوەکانیشی جیاواز بێ و دەربڕینیشی هەبێت چونکە شێوازێک لە دەربڕین ئێستا لە دنیاە وای لێ هاتووە کە بە پێی تەمەنەکان شێوازی وشەکانیش گۆڕانی بەسەر هاتووە بە تایبەتی لە زمانی ئینگلیزیە وای لێ هاتووە هەر تەمەنە کۆمەڵە وشەی تایبەت بە خۆی هەیە کە ئەوانی کە پێیان قبوڵ نییە یاخود ناتوانن cover ی کەن ناتوانن ڕۆماڵی کەن لی تێناگەن کۆمەڵێک گەنج بەیەکەوە قساکەن ئەم تەمەنی گەنجە لە دوانزەوە تاوەکو 18 بە شێوازێک قساکەن کە زۆر جار پیرەکان لی تێناگەن لەبەری کە جی بەکارێن زیاتر shortcut و slang و idiom بەکارێن بۆ قسەکردن لە هەمان کاتا جۆرێک لە مناڵ مناڵەکان کۆمەڵە وشە بەکار ئەم وشانە گەورەکان پێی یانی حەزیان پێی نییە یان بەکاری ناهێنن وای لێ هاتووە جۆرێک لە زمانی تایبەتیشی دروست کردووە لە هەمان کاتە کەساتێکی دروست کردووە کە کەم دووە و هیچ ناڵێ و بەس سێرەکە و گوێ ئەگرێت و لە هەمان کاتە ئەوەی کە وەریەگرێ لێکدانەوەیەکی زۆری لە مێشکی ئەکا یەک بە نووسین دەرێبڕێ زۆر جارێ بینی ئەوانەی کە زۆرە نووسن ئەو کەسانە کە کەم قسە ئەکەن. کەواتە سەد لە سەد کاریگەری لەسەر کەسایەتی و جووڵە و گفتوگۆ و ئاخافتن و هەموو شتێکی هەیە. دەستت خۆش بێت دکتۆر سوپاس بۆ تەواوی زانیاریەکانت ماندوومان کردی. دەستت خۆش بێت دووبارە. دەست خۆش سوپاس بۆ تۆ.